بەناوی خۆی گەورە ئەمە بەشی سێمی چاپتەری پێنجەمە لە بابەتی کوانتە مکانیک کا لە لێکچەری یەکەم و دووەم قسەمان لەسەر پۆتێنشیل بارێر کرد لەگەڵ سکوێر پۆتێنشیل وتمان کاتێک پارتیکلێکمان هەیە بە وزەیەکی دیاریکراو ئی بەرەو ڕووی بارێرەکە بێتەوە کە پۆتێنشیاڵێکی هەیە V کاتە V نۆت لێرە سکوێر پۆتێنشیاڵمان هەیە وتەکی هەیە A یان پانێکی هەیە و بەرزی ئەم پۆتێنشیاڵەش V نۆتە دیسان ئەم پارتیکلە بۆ هەردوو سیستمەکە ئەگەر بە وزەیەک بێ کاتە ئی گەورەتر بێت لە V نۆت یان ئی بچووکتر بێ لە V نۆت لە هەردوو حاڵەتی پۆتێنشیاڵ بارێر و سکوێر پۆتێنشیاڵ هەستاین هاوکێشەکانی هاوکێشەی شۆدینگەرمان بەکارێنە ئەمانەمان دابش کرد بۆ چەند ناوچەیەک ناوچەی یەکەم ناوچەی دووە و ناوچەی سێ گەڕەگەیشتی کاری هاوکێشەی شۆدینگەر لە هەر سێ ڕیجینەکە لێرە لێرەش دوو ڕیجینمان هەبوو هەستاین بە دوای چیە گەڕاین ترانسمیشن پرۆبابیلیتی ئۆف دە پارتیکل وێن ئینسیدنت ئۆن دە بارێر of height of a specific height such as V node لەگەڵ reflection probability ئێمە زانین لە ڕووی کلاسیکەلی هەر کاتێک پارتیکلێک بە وزەیەک بێ بچووکتر بێ لەو ڕێگریەی لەبەردەمێتی وەکو لێرە بە بارێر ناومان ناوە V node ئەوە لە ڕووی کلاسیکی بە هیچ شێوەیەک ئەم پارتیکلە ناتوانێت بێتە ئەم منطقەیە لێرە ناتوانێت ئەم منطقەیە بڕۆ بێتە منطقەی سێیە بەڵام ئەگەر یەکەی گەورەتر بوو لە ڤینۆت ئەوە بە شێوەیەکی مطلق ئەتوانێ پارتیکڵەکە بە کاملی ڕێگرێکی بەردەمی تێپەڕێنێ و بچێتە ناوچەکەی ئەولا بەڵام سیرمان کرد لە ڕووی کوانتەم مکانیکەڵی کە دێن ترانسمیشن پرۆبابیلتی و ڕفلێکشن پرۆبابیلتی یەکێن لە حاڵەتی ئی بچووکتر لە ڤینۆت و ئیش گەورەتر لە ڤینۆت لە هەردوو حاڵەتەکە پرۆبابیلتی ترانسمیشنمان هەیە و پرۆبابیلتی ڕفلێکشنمان هەیە و ئەم ترانسمیشن پرۆبابیلتی و ڕفلێکشن پرۆبابیلتی وابستەیە بە کێ وابستەیە بە نرخی ئەو ڕێگرەی لەبەردەمێتی ڤینۆت لەگەڵ پانی سکوێر وێڵەکە سکوێر پۆتێنشیاڵەکە واتە تا حاززەکە ڤیەکەی گەورەتر بێ و تا پانتریش بێ ئەوە حتمان ئەحتیممالی تێپەڕبوون زۆر کەمترە بێ و ڕفلێکشنەکان زیاتر بێ بەس مهم ئەحتیممالەیەکمانەیە بڕوات ئاودی و ئەم ئەحتیممالی تێپەڕینا وتمان لە کلاسیکا بوونی نییە کە تۆ بە تاقەیەکی کەمتر لەو ڕێگری لە بەردەمتا چۆن تێپەڕین بەسەرم بابڵین پلیا بازە دەی ناتوانە بازدا کاتە بێ بە شێوەیە ئێرە تێپەڕی بێ کە چەمکێک پیدا بوو ناومانە تەنەڵێن وەکو وای ئێرە کونکردێ کونکردنیم حزنی بەردەمی و پێ تێپەڕی بێ مەفهومەکەیشی زیاترە توانین واشی کاری بۆ بکەین لەبەرەوەی پارتیکل لێرە وەکو وای فتەعاملی لەگەڵەکەین وی ڤیش کاتێک ئەکەوێتە سەر ڕووەک شەپۆلەک هەندێکی عکاسەکە و بەشێکی ترانسمیتەکە بۆیە لەسەر بنەمای تعاملکردنی ویف بۆ پارتیکل توانین بڵێن بەشێک لە ویڤا جاگەر احتیمالیەکەی کەمیش بێ کەوتمان ئەم دوو پارامیتەرە بڕیاری سەرەکێدەن لەگەڵ تاقەی جوسەیمەکە خۆیشی احتیمالیەکەی کەم و زیادەکە تاڵەن تا ڤیەکە بچووکتر بێ و ئەیەکەش بچووکتر بێ احتیمالی تێپەڕبوونی پارتیکلەکە بۆ وەسەتی دووەم زیاترە بە لێوێشەوە باسمان کرد وتمان ئەمانەی کە بزاد لەسەر سکوێرگۆڵ قسەمان کرد وتمان هیچ پۆتێنشیاڵێکی حەقیقی واقعیمان نیە شێوەی سکوێری ئاوارڕێکی هەبێ بەڵام وتمان شیکار بۆ ئەمە بە پێی یاسای شۆدینگەر ڕێگە خۆشکەرە بێ ئاسانکاریمان بۆکە دواتر کاچینە سەر تەطبیقاتی ئەو پۆتێنشیاڵە بارێرانەی دێتە بەردەمان لە فیزیا وەکو نمونە وتمان چۆن ئەلفا پارتیکل بە وزەیەکی کام ئەو حادزەیان ئەو ڕێگریە گەورەی ناو ناوک تێپەڕێنوەتوانێت بێتە دەرەوە لە کاتێکە لە باشترین حاڵەتا بۆ خۆی 500 مێگاالترۆن ڤۆڵتی پێەیە بەڵام ئەو وزەی کە ئەمی پێوەڕاتە لە ناوناواتە نزیکەی 30 مێگاالترۆن ڤۆڵتە چۆن بم 5 مێگایەوە ئەتوانێت ئێرە تێپەڕێنێ وتمانەوە ئیلا بێ تەفسیرەکەی بە دیاردەی تەنەڵین بێ و لە ئاخر لێکچەری شابەوە کۆتاییمان پێێنە وتمان لە لێکچەری سم بابەتی ئەلفا پارتیکلەکەی نە بابەتێکی سارەکی و لە هەمان کات بابەتی تەنەڵین بەدەر لە ئەلفا پارتیکلیش وتمان لە پنجنگشنیش هی ترانزیتەرات لێرە دیپلیشن لێرێکمان هەیە دیسان ئەوەش ئەلکترۆنە چۆن دەتوانێت ئەم حازێ بەدەمی تێپەڕێنێ دیسان تەفسیرەکە لەسەر بنەمای کوانتەم تەنەڵینەواتە کونکردێن بەمانایەکی تریان نەفەق لێدان لەو حازێ کە لە بەردەمی خۆیەتی بەڵام ئەمە مەفهومە بەو مەفهومی شەپۆل کە تەعاملی لەگەڵەکەی شەکەمان بۆ ئاسانترە بێ وتیشمان ئەم شکڵە ئایدیا لە واقعینی عادەتەن ئەو پۆتێنشیاڵێن دێتە بەردەمەلانش کڵێکی ئاوای هەبێ ینی ئەگەر ئەمە V of X بێ ئەمە X بێ شکڵەکەی سابدنی ئەما گۆڕە دالێ بۆ X بۆ یو کاتە وتمان
ترانسمیشن پروبابیلیتیەکە کە یاسایەک مان بۆ دەرچووبوو وتمانە ببیکەینە تەواوکاری ناگەڕێنەوە سەرەوە لە لێکچەری دۆمە بە جوانی ئەوم باسکردەوە چۆن گەیشتنە لێرە بۆیە دیکەی ئەلفا پارتیکل لە ناو ناوکە بۆ یەکەم جار بەسەر کۆتووی لە ساڵی 1982 لەلایەن گامۆ بە جیا ئەم دوو برادەرش بە جیا لەسەر بنەمای کوانتەم تەنەڵین توانیان لێکدانەوێکی دروستی بۆ بکەن و هەمووشمانە زانین ئەلفا پارتیکل لە چی پێکاتوە لە دوو پرۆتۆن و دوو نیوترۆن پێکاتوە ئەم دوو پرۆتۆن و دی نیوترۆنە وەکو سروشتی ناو خۆیان سروشتەکەی خۆیان وایە زوو زوو ئەتوانن یەک بگرن بە هێزێکی نەوەوی بە هێز بایندین ئینەرجیەکی تند لە نێوانیانە هەیە و بە شێوەیەکی جێگیر دەتوانن بێنەوەگرمە ناوکی مادەیەک بێ بە گشتی تاوان چەندین پرۆتۆنی تر لەم بەینەیە هەیە ناوە ناوە ئەم ئەلفا پارتیکلانە دروست دەبن جاگەر بۆ فترەیەکی زەمانی کەمیش بێ پێشەوەی دەربچێ بەم تەرتیبەکە هەیە تاوان ئەم ئەلفا پارتیکلەکە سەر لەمە پێکاتوە ئەکەوێتە ژێر کاریگەری دوو هێزەوە هێزێکیان پێوترێ سترۆنگ نیوکلیر فۆرس کە هێزی بێکەولکاندنی نیوترۆن و پرۆتۆنەکانی نەواتە لەگەڵ ئەمان کە زۆر بەهێزە لەگەڵ هێزی دوام کە هێزی لێک دوورکەوتنەوەی ئەم دوو پرۆتۆنێ لەگەڵ پرۆتۆنەکانی تر بەڵام لە ناو ئیپار و چوارچێوەی ناو ناوکە سترۆنگ نیوکلیر فۆرسەکەی کە پرۆتۆن و نیوترۆن و نیوترۆن و پرۆتۆنەکان بێکەوە گرێدا زۆر بەهێزترە لە ڕیپەرسە فۆرسی نێوانی پرۆتۆنەکانی ئەلفا پارتیکل لەگەڵ پرۆتۆنەکانی تر بۆیە لە ناو نەواتە بەم شکڵە دەبینێتەوە بەڵام کە دینە دەرەوەی ناوەک یعنی گەر ساوکەین ئەمە ناو ناوکە ئەمە چەقەکەیەتی لە تاگەنە ئەم ئیپاراکەێنە سەر ڕووی ناوکی مادەکە هێزە سترۆنگ فۆرسەکەی نیوکلیر کە پرۆتۆن نیوترۆنەکان بێکەوە گرێدا زۆر بەهێزترە لەو هێزەی کە پرۆتۆن و پرۆتۆنەکان لە یەک دوورە خەچکێ مەزانی موجب و موجب لە یەک دوورەکەنەوە بەڵام لە ناو چوارچێوە و ناو ناوکە هێزی بێکەوە گرێدانی نیوکلیۆنەکان پرۆتۆن نیوترۆن زۆر بەهێزترە لەم ڕیپەرسە فۆرسە تاگەنێکێ چاگەنە سەر لێواری ناو ناوک بەڵام لەسەر لێواری ناوکەکە بەرەو دواوە کێ مۆسایترە بێ هێزی لێک دوورکەوتنەوەی ئەم پرۆتۆنە موجبانە لەگەڵ پرۆتۆنەکانی ناو ناوک بۆیە تا ئێرە وکونواندنێکی نزیک لە واقع ئەتوانین پۆتێنشیاڵی ناوکی مادە یان ئەلفا پارتیکل بەم تەرتیبەیە هێما بکەین کە لەبەردەممانە هەتاگەنە سەر لێوارەکەی شکڵێکی ئاوارەیەکی هێوی بەرزیەکی هێویە کاکاتە ڤی نۆت یعنی وەکو وایە ئەلفا پارتیکل لە ناو چاڵێک ئاوێ چاڵەکەی زۆر بەرزە بۆ خۆی تاقەیەکی دیاریکراوی پێوەکو لێرە هێما کراوە بە ئی بەڵام ئەم تاقەیە لە حساب بکەین دوو مێگا ئەلکترۆن ڤۆڵتە بەڵام کۆتوتر ناو چاڵێکەوە بەرزێکی با بڵێن سی مێگا ئەلکترۆن ڤۆڵتە ئێ چۆن بە دوو مێگا ئەلکترۆن ڤۆڵتە توانێت خۆی خورتارکار لێرە ئیلا بێ دیارتەیەک یان لێکدانەوێکی تری ئێمەش زانین ئەلفا پارتیکل دێتە دەرەوە بەڵام بە مۆزەکەمە چۆن دێتە دەرەوە لێکدانەوەی بۆ بکەین لەسەر بنەمای کوانتەم میکانیک ئەتوانرێیان لەسەر بنەمای تەنەڵین یان کوانتەم تەنەڵین ئەتوان دەم تەفسیرە بکرێت لە دەرەوەی لێواری ناوەک وتمان چێ مۆسایترە بێ لێرە نیوکلیر یان سترۆنگ نیوکلیر فۆرس مۆسایترە دێینە دەرەوە پۆتێنشیاڵی یعنی ئەو هێزە یەکەوێتە نێوان هێزی لێک دوورکەوتنەوە یەکەوێتە نێوان پرۆتۆنەکان مۆسایترە بێ بەڵام ئەو هێزە ژووردەوە دەهات تا لە ناو دوورکەوینەوە کەمەکات تا لە کۆتاییە بۆ مەسافەیەکی زیاتر دوور ئەکاتە زیرۆ بەڵام ئەگەر دیقەت بگرین لە مەودایەکە کاتێک ئەم ئاڕاکاتە ئاڕێکی موعێن تەمە لە ناوکێکەوە بۆ ناوکێکی ترە گۆڕێ سەیرەکەن وزەی ئەلفا پارتیکلەکە لەگەڵ پۆتێنشیاڵەکە یەکسانە بێ واتە ئی یەکسانە بێ بە ڤینۆت لەسەر و ئەوەوە ڤی لێرە بچووکترە لە ئی نۆت لە ئی ئەگەر دیقەت لێرە بگرین نرخی ڤی ئاوای لێدێ کە ئەکەوێتە ژێری ئیەوە واتە لێرە بۆ ٢٠٠٠ بە ئیسراحەت لە ڕووی کلاسیکیشەوە پارتیکلەکە ئەتوانێ حاززی یان ڕێگری یان بارێری ناو ناوەک تێپەڕێنێ بۆیە ئەمە نواندنێکی گونجاوە لەسەر بنەمای ئەم نواندنە تاگەینە ڕووەکەی وتمان نیوکلیر فۆرس یان سترۆنگ نیوکلیر فۆرس بەهێزە دواتر پۆتێنشیاڵ یان ڕیپەرسە فۆرس مۆسایترە بێ ئینسایت دە نیوکلیس کاتێ ئار زۆر بچووکترە لە ئارنۆت چونکە ئارنۆت ناومان ناوە نیوەتیرەی ناوەک ئەوانەمە ئارە تەوەرەی ئار ئەمەش ڤی ئارە گۆڕێ بە پێی دووری لە ناو سەنتەری ناوکەکەوە کاتێ ئار بچووکترە لە ئارنۆت ڤی ئار کان بی تیکن بی سکوێر ویل ئۆف دی پ ئی ئەتوانین وای دابنین کە لە سکوێر ویلێک پێک دێ بە دیپسی ڤینۆت
يعني عمقك هي يعني قلعيك هي با فينو لدروي ناو ناو outside the surface of the nucleus the potential وتمان شيء مسيطر بلوه column force يعني بارغ كان وبار با دو بارغ كي بروتون لقل بارغي ناو كي دايكا كاكا عملية برهم هاتو ليها تدرو لدروي نيو تيري نواجان لدروي روي نواد كات آر غورته بريتان دير آر غورته لآرنوت وتيشوان آرنوت بريتان دير نيو تيري ناو كا أصلي كا هكات repulsive force يعني كولوم ريبلسن فورز مسيطره به كاتا في ار توانين بم يا ساي تعبير اللي بكينا كاتا دوزا دي اي سكوير لسا 4 باي ابسلون ار سمول وزاد اي بريتيا لا اتوميك نمبري او ناوكي كاملي بيدا وو دو اي كاش بريتيا لا دو بروتونكي ناوكي الفا بارتيكل و اي شوكو لبنا كابيشان دراوا بريتيا لا وزي او الفا بارتيكل كلا ناو ناو كا هايتي سيدا كان وزا كا بشيوشي قشتي لو باريا رب تشوكترا يكا لو باريا رب تشوكترا كا الفا بارتيكل كا كوتو تا ناوي او يان روبرو يبوتوا اشتواني بلين او يبريتي لكا نتيج انرجي الفا بارتيكل كا وتشمان لشكاتكا ار كاتا ار كابيتال لو شو نبدو اي بيس راح ديان الفا بارتيكل بوي یه که هایت یه توانه او باریره تپارنه لحالتی یورانیوم ها که اما بابلین یورانیومی دو سو سی و هش کلسترین نیوکلیون ها که همان به ایچ ارتفاع یعنی وی نوت ها که سی میگه الکترون پولت ها اما به تجریبی دو زونه ها و لباشترین حالت ها نرخی الفا پارتیکلو که پیشتروتم لنوانی پینج با شش میگه الکترون پولت ها پر راکه و تا او ایه بابلین شش میگه الکترون پولت ها ولكن H يورانيوم C ميجا الكترون فولت كتشي لكاتك كيورانيوم تحللك انشطارك راديو اكتيف ابو خوي ماديك راديو اكتيف ك الفا بارتيكل بيتا اني لدرجه بالدرجه 1 الفا بارتيكل باش ام 6 ميجا الكترون فولت شلون اتواني حازي 3 ميجا الكترون فولت اي 3 ميجا الكترون فولت ناو ناو تيبرني اكو بيشتروت ما الا بلا سعر ليك دانوي كوانتم تنالين بتواني ليك دانو بو ام در دیابین. ولی ریف کلاسیکی و امپوسیبل بام طاق کامو بتوانی امر رقیق جوره تیپارانی. بوی هیچ مجالی تیدانی. ابی پناه بوی خبرین با کوانتم تنل. طبعا نکو پیشتر اوت ما رو لیبنا کش جاره. چکاتک ای یک سانه به بی ل مسافه که کاتک آری سمول کات آری که بذار طبعا در اما من نقشی وی آره. اما با کاملی اما نقشی وی آره. وتمان ليرا نيوكلير فورسا كمسيطرة دينا دروي روي عن سطحي ناوك فيا كابيتا ريبولسيف فورس وبم يعساها هي ماكري كواتا كاتا ار كاتا ار كابيتال بو هر ناو ناوكي كو ناوكي كي تري ماتر لما ديك بو ماتي كي تري غوري ام دوانا يكسانا بن كواتا اي اتوانين بلين لو مودايا كاتا دو زالي سيكوير لسا چوار باي ابسلون ار ام لاو لايك بخاوش يشكب كين اتوانين بلين ار كاتا جي غورشي جي بيكين دوزد ای سکویر لسر چوار پای اپسیلون ای سفاون داد جنرالی آر سیدی ام وینهش بکن بشیوی چی گشتیم آر زور گروه تر لآر نوت بمعنی اکتر ام مسافه زوره یعنی آر با آر نوت زور زور گروه تر در چلیه که اما توانی با وثی پوتنشیل باری رکش تعاملی پیب کن با یک کاتک سیر کن لیوه نکش دیاره بنسبت هر یک لماده جاواز آر زور گروه تر لآر نوت و ولا نموني بولونيوم يشاكا عادة ايش الفا بارتيكل يزور لي درجة او طاقه ايكا الفا بارتيكل في درجة 5.4 ميجا الكترون فولتا اقل لها ساكي او ديو داي بني نوا اقل لو ديو چي معنى بطمان ايه كاتا دو زيت كابيتال اي سكوير 4 باي ابسلون نوت ار ار من هنا يشويني ام ما ار كاتا دو زيت اي سكوير شوار باي أبسلون إي أو إيا أم رقم اللي رتعيزة كين نرخي إي مانه زيادة كرشي رك أتوميك نمبر كهشتاو شوارا أبسلون تيش بيرمتيفيتي أو الرقم أنا تعويز كين هو نرخي آر من بودرة شكاتا تشلوسي فيرمي فيرمي يعني دتوان طبعا فيرمي دتوان ناقص شوار دا مترا لحالتی که کنیوتیره ام پولونیومت پشت دوز راوت وقت 6.5 که سیده که R لگل R0 لروی
رقم زۆریان فەرقە 43 بۆ 6.5 تقریبان حوت ئەوەندەی نیوەتیرەی ناوکە. بۆیە ئارنۆد لەسەر ئار هەمیشە زۆر بچووکترە لە یەک بەمانایەکی تر بارێرەکە، یان ئەو ڕێگریەی کە لە بەردەمی ئەلفا پارتیکلەکەیە فیکنسەکەی زۆر ئەستورە، کاتە پێویستی بە تەنەڵینە بۆی بتوانێت ئەم ڕێگریە تێپەڕێنێ. لە کۆتاسلایدی لێکچەری ڕابردوو ترانسمیشن پرۆبابیلیتی of any particle when incident on a given barrier of a given height with manakata ama agar hatu square potential na potential ka shakle ki na reki habu wa ta bugor be px u kunu na shakle chwa mandana la kota style direction ya babu with man be pe ta ta kari ki on x1 bo x2 ama briti bu la k k is ka with man rabit bu ba uzei پارتیکلەکە لەگەڵ پۆتێنشیاڵێک کە لە بەردەمیایەتی، مەگەر پۆتێنشیاڵەکە ثابت بێت لە شوێنی ڤیەکسە ڤی نۆتمانێ، بەڵام مادەمە گۆڕێ بە پێی پۆزیشن کەوتە ڤیەکس دانێت. لە جیاتی هەموو ئەمە فاکتەرێکیان داناوە باوەکو ئەوەی کە ئەو زانایی ئەم بیشەی کردووە ناوی بە زیندووی بمێنێ، پێوترە گامۆ فاکتەر. ئەو جیە زۆر جار لە هەندێک کتاب هاواش دەهێنرێ گاما فاکتەریشی پێوترێ، بەڵام دەکرێت لێرە هێمای جیمان بۆ داناوە. کەواتە لە شوێنی ئەم جیا ئەمە هەنووسینەوە ئەو بریتە لەو هاوکێشەی کە هەی، بەڵام لێرە لە جاتی ئەکس1 و ئەکس2 چیمان هەیە؟ پۆتێنشیاڵەکەمان لە ئارنۆتەوە ئەگۆڕێ بۆ ئار، ئەو مەودایەی کە پێویستە ئەلفا پارتیکل خۆی تیا دەرباسکە، چونکە لەسەر و ئار کاپیتەڵەوە کاتێککە ئار گەورەترە بێت لە ئار کاپیتەڵ، ئیش گەورەترە بێت لە ڤینۆتەوە، هیچ کێشەیەکمان نییە. بەڵام لە خوار ئار تاقە یان وزەی یان ئینەرژی ئەلفا پارتیکلەکە بچووکترە لە ڤینۆت، کەواتە پێویستی بە تەنەڵین هەیە. لە شوێنی ئیش یاساکەی پێشتر دانێنەوە کایکردە دوزر ئی سکوێر لەسەر ئاری کاپیتال لەگەڵ چوار ئەپسۆمان هاوبەش هاوبەشن هات نەدەرەوە. ئەم تەواوکاریە بەدوایە ناچین چۆن هاتەوە چۆن نەهاتەوە، مهم ئەنجامی ئەم تەواوکاریەش ئەکاتە ئەم هاوکێشەیە کە لە شێوەیەکی ماتماتیکی کراوە. دواتر ئێمە زانیمان ئارنۆد لەسەر ئار زۆر زۆر بچووکتر بوو لە یەک، کەواتەگەر دوو جابێ ئەو هەرزیاتریش بچووکەبێتەوە لە یەک، ئەتوانین هەندێک تێرم ئیهمالکەین لەم هاوکێشەیە. و لە ڕووی ماتماتیکیشەوە چونکە ئێستا کۆساینەکەمان وابستە بوو بەکێ بە ئارنۆد لەسەر ئار، ئەگەر ئەمە زۆر بچووک بێ کۆساین ئینڤێرسی ئارنۆد لەسەر ئار، ئەگەر ئەمە زۆر بچووکتر بێ لە یەک واتە نزیکە سفر بێ، ئەو لە ڕووی ماتماتیکیەوە ئەم کۆساین ئینڤێرسە ئەمە بەدیهەیەکی ماتماتیکی ئەتوانین نزیکی کەینەوە لە پای لەسەر دوو کەمێکس. کاتە هاوکێشەی ڕابردوومان اختیزار لە بەیان ڕیدوسە بێ بۆ ئەم هاوکێشەیە، ئەمە بریتە لە گامۆ فاکتەر کە وابەستێ بەو نیوەتیرەی کە یان بەو مەسافەی کە تێیدا پارتیکلەکە ئەتوانێت خۆی ڕزگار بکە لەگەڵ نیوەتیری ئەو نیوکلیۆنەی کە ئەلفا پارتیکلەکە لێ تێدا دەرەوە، وابەستێ لەگەڵ ئەتۆمێک نمبەر. تامە ئەمە ترانسمیشن پرۆبابیلیتیەکە کای خینەوە ناو هاوکێشەکە ئەم ئەنجامەی دەدەرەچێت بە پێی ئەم یاسایە و بەلێکدانەوە لەگەڵ زۆربەی زۆری ئاو هینانە بە ئەکسپەرمێنتەڵی دەستکەوتن سەیران کردو ئەم لێکدانەوەی لێکدانەیەکی سەد هاسەد دروستە و ئیلا بەم ڕێگەیەژە کرێکاتە ئی بچووکتر بێت لە ڤینۆت، هیچ مەفهومێکی کلاسیکیەوەی کە ئێمە بە مەحسوسی توانین هەستی پێ بکەین ناتوانین پارتیکڵ ئێرە تێپەڕێنێ ئیلا بە زاهیرایی تەنەڵین نەبێ، کە ئەویش هێمای شەپۆل مامۆدانا و شەپۆلیش کاتێککە لە ناوەندێکە چێ بۆ ناوەندێکی تر، یانەگەر ئەمە ڕووەک بێ شەپۆلێکمان هەیە وەکوی ڕووناکی حسابی وەکوین بەشێکی ئینعکاسەکە بەشێکی ئەشکێتەوە یان تێپەڕێ. کاتە لەسەر ئەو بنەمایەوەی کە وەکو شەپۆل شەپۆلەکەش بەنسبەت پارتیکڵەکەمان گروپ ڤیلۆسیتی یان وەیڤ پاکێتە، ئەتوانین تەفسیر و لێکدانەوە بۆ تێپەڕبوونی ئەلفا پارتیکل. ئینساید دە نیوکلیسدا ئەلفا پارتیکل کیپس باونسین باک ئەند فۆرس، واتە لە ناو نەواتەکە ئەگەر ئەمە ئەلفا پارتیکلەکە بێ کە لە دوو پرۆتۆن و نیوترۆن پێکاتووە بەردەوام لە جوڵۆ حەرەکایە، خۆی بێرە کێشە و گەڕێتوێرم خۆی بێرەشێ ئەگەڕێت تا فرسەتێکی بۆ ڕێکەوێ و حاڵەتێک دروستە بێتوانێ ئەو حاجزە یان ئەو ڕێگری لە بەردەمیایەتی تێپەڕێنێ، کە بە شێوەی وتمان تەفسیرەکە بریتێ لە کوانتام تەنەڵین. دە ترانسمیشن کۆفیشن گیڤز دە پرۆبابیلیتی ئۆف ئە میژین ئین ئیچ کاونتەر، کەواتە لە هەر حاڵەتێکە لە هەر حاڵەتێکە کە ڕووبەڕووی دیواری نیوکلیانە بێتەوە ئەحتیمالیی تێپەڕبوونیان ترانسمیشن پرۆبابیلیتیش زیادەکە. ئەگەر وای دابنێن خێرایی جوڵەی ئەلفا پارتیکلەکە ڤی بێ، کەواتە ژمارەی ئەو بەرکەوتنانی کە بە دیواری
يعني لواري سطحي ناوكا كوي بو يكي كات اكاتا في لسر دو ار شكا اما اگر في بي اتشت ايرا و اقررتا و اما ار كوش ار قبتا دو ار جماري بركوتنا كان عدات اكاتا في لسر دو ار طبعا بو يكي كات شكا في لسر ار اگر حسابي يكي بيواني بوكين او متر لسر تركيا اويش مترا كاتا متر و متر كورتا بيتاوي ان يكي لسر تركيا دراتي كامالين جماري بركوتنا كان بۆیە کەیکات کەواتە لێرە لە ڕووی یەکەی پێوانەشە و کێشەمان بۆ ناخڵقێ چکەوتمانە لە یەکەی کاتە چەند جار بەردیواری ناوکە کاکەوێ ئاتیما دەکاتە سەر خێراییەکەی ئەتیما دەکاتە سەر ژماری ئەو نیوترۆن و پرۆتۆنانی لە ناو ناوکەکەن بۆیە therefore the probability of emission per time that's ئەوەی کە لە نیوکلیر فیزیکس قسەی لەسەرەکرێت لەمدایەوە بزەمن پێوترێ دیکەی کۆنستان یەکسانە بێ بە ڤی لەسەر دوو ئار جارانی تی تیش بری تێر لەبێ دەچی لە تایم داتس دە دیکەی کۆنستانە و لەمدای ڕەبتە بێ بە ئێرە کەواتە ئەحتیمالی تێپەڕبوونی یان لەمدا کۆنستانتەکە ڕەبێ بێتەوە بۆ تێکە لەسەرەوە قسەمان لەسەرەکە لێرە هەندێك نمونەی ئەنیمەیشنم داناوە لە ڕووی کلاسی چیەوە ئەمە دیوارەکە ئەو بارێرەکەیە ئێ تۆپێک بە ئێرە کێشی ئەو تۆپە ناتوانێت بچێتە ئاودیو لەڕووی کلاسی چیەوە واقعیشە دەیبینین بەڵام لە شتەقێکی بۆ سەر و تێڵ ناتوانین بە یارای بخێن بەڵمانەوە ڕاستەوە خۆ بگەین بە شەتێڵدان بە پاڵپێوانان لەم دیوارەوە ناچێتە ئاودیو یان ئەلکترۆنێکمان هەیە لە ڕووی کوانتە میکانیکەڵیەوە حازێک لە بەردەمیەتی بە تاقێکی کەم ناتوانێت ئێرە بڕۆ بچێتە ئاودیو بەڵام لە ڕووی کوانتە میکانیک ئەم بابەتە دروستە لە هەمان کات کاتێک ئەلکترۆنێک ڕوبەڕووی بارێرێک هەبێتەوە ئەلکتریک فیلدێکی لێیە حتمان ئین کلاسیکال فیزیکس ئەلکترۆن چی لێ دێ بەهۆی ئەو ئەلکتریک فیلدێک کە لە ئەم بارێرە هەیەتی ئەو نەواتە یان ئەو ئەتۆمە هەیەتی ڕوبەڕووی ئەو ئەلکتریک فیلدا هەبێتەوە تەفاعلی لەگەڵەکە مواجهەیەکە is repulsed yani durak evete ole by an electric field or electric field they carry as long as energy of electron is below energy level of the field hatta ku taqiqe kam tir below electric field they carry hatta tu shi lekdur pali pevane to bola magar taqiqe ziyatir u kata tuane keshi ka opse bena ma de ke bro bola me magar ku wave ta'amuli la galkin ama wave packet ke ka haushani o particle ga de ro ku electron ta'amul ke in quantum physics The wave function of the electron encounters the electric field but has same finite probability of tunneling through. وتا لبر وي مو كو ويف تعامل لير لغال بارتيكل مكاكين راس امش دي سان كده مواجهي روبروي ام الكتريك فيلد اي هاز ذكا بيتوا بلام لبر وي مو كو ويف تعامل مال لغال كدوا كواتا اگر يعني probability كي دياري كراو هيا کە بتوانێت بەناو ئەم حازە تەنەڵین کاو خۆی بزێتەوە خۆی قورتارکە This is the base of ئەمەش بنەمای کێ ترانزیستەرە ترانزیستەرە خوب پێم وتن لە دیپریشن لێرەکە باسم کرد چۆن نتوانێ خۆی دەرباس کە کەواتە ئێستا ئەگەر ئەمە ئەلکترۆنەکە بێ ویڤێک هاوشانیەتی ئەگەر لێرە دیقەتی لێ بگرین کە دێ بەرەو حازەکە دێ چونکە ئەمە لە ڕووی کلاسی چی وتمان ئەو تۆپە ناتوانێت ئێرە تێپەن بەڵام لەبەرەوەی ئەلکترۆنە چونکە وتمان کاتێک ئەم بابەتە پەیداوێت جوسەی ماتی زۆر بچووک ئەبعادی زۆر بچووک ویڤەکەی ئەتوانێ بەشێکی ئەم حازە تێپەڕێنێ ئەمەش ئەنیمەیشنێکی تری سەرێکی نەها ڤیلۆسیتیەکەمان لە شێوەی گروپ یان ویڤەکەمان لە شێوەی گروپ داناوە کاتێک دێبەر حازەکە ئەکەوێت بەشێکی تێپەڕێ و بەشێکی ئەگەڕێتەوە کە ئەمە لە ڕووی کلاسیکال میکانیکەوە ڕێگە پێدرا و نامەنتەقە کە بێتە جیاوازێکی سەرەکی لە نێوانی ئەم دوو میکانیکەیە ئەمەش دیسان نمونەیەکی ئەنیمەیشن ئەنیمەیشنە کە ویڤ پاکێت دێ بەشێو گرووی لۆستی بەر حازەکە ئەکەوێ جوزئەکی لێ کە بەرێراکە بەشێکی وەکو ویڤ تەنەڵینەکە دەڕوە بەشەکەی تریشی ئەگەڕێتەوە مەسە چوار ئەنیمەیشنم بۆیە دانا بۆی جوانتر لە بابەتەکە تێبگەین هەمیشە ئەڵێن بە وزەیەک دێ ئەم حازە لە خۆی بەرزترە بەڵام لەبەرەوەی وەکو ویڤ تەعاملەکەین ویڤیش دەتوانێت بەشێکی لە شێوەی تەنەڵین ئاودیوی ڕێگریەکە بکە کەواتە لە شێ لە ڕێگای کوانتەم تەنەڵێن ئەتوانرێت تەفسیری ئەلفا دیکەی بکەین کاتێکە بەهێزێکی کەمیان بە مینەرجێکی کەم بتوانێت ئەو ڕێگری بەردەمی تێپەڕێنێ ئەسا دێین دیسان ئەگەڕێنەوە سەر سکوێر پۆتێنشیاڵ ویلەکەی کە لە لێکچەری ڕابردوو بە کورتی قسەمان لەسەر کرد لەوێ سکوێر پۆتێنشیاڵمانە بوو ئەم هینە لەسەرەوە بوو ڤیەکەی کردە ڤینۆت بە موجا بەس دێرە ڤیەکەمان هەیە بە ڤینۆت بۆتە چارلز سکوێر وێڵە
هاوتی لە سکر پۆتێنشیال بوو لەسەرەوە. لە سکر پۆتێنشیال بۆ هەردوو حاڵەتی ئی گەورەتر لە ڤینۆت و بچووتر لە ڤینۆت، ئەمەش ئەبێ حتمەن دابشکێنەوە بۆ سێ ڕجن، ئەم دی و ناوەند ڕجنی سێم پانی ئەم وێڵە ئەیە و قوڵیەکەشی ماینەس ڤینۆتە. لێرە V ئەکاتە سفر لە دەرەوەی وێڵەکە، بێرش وی کاتە سفر، بەڵام لە ناو وێڵەکە خۆی ئەکاتە ماینەس ڤینۆت، بۆیە ئەبێ هاوچەشەی شۆردینگەر کەشی کارەکەین. وای دانی پارتیکلێکمان هەیە لە ناو ئەم سکوەر ویلایە و تاقی پارتیکلەکەمان گەورەتر لە زیرۆ، بەڵام ناگاتە حەدی ئەو. تاوان پۆتێنشیاڵەکە توانین بەم شکلە بکەینە سێ پارچە سفرە کاتی ئەکس بچووکتر لە سفر ماینەس ڤینۆتە لە کاتێکا ئەکس گەورەتر بێت لە سفر و بچووکتر بێت لە ئەی، وەش کاتە سفر کاتێ چینەوە دەرەوەی ئەی کاتە بێ بکەینە سێ ناوچە، ناوچە یەک و دو سێ. وتمان عمقیان دیپفی پۆتێنشیاڵ ڕوونەکەمان ناو ناو ڤینۆت، دواتر وتەکەشی پانێکەشیمان ناو ناوە ئەی. وای دانین پارتیکلێک لێرەوە دێ چۆن بتوانێت ئەم برادەرە تێپڕن، ئەوەی ئەلفا پارتیکل جیاواز ئەلفا بخۆی لە ژوورەوەی چۆن دێتە دەرەوە. بەڵام ئەم جاران یەکمان پێەیە چۆن بتوانێت ئەم حازە تێپەڕێنە کاتێکە ئەو پۆتێنشیاڵیان ئەو تاقەی پێێتی کەمتر یان زیاترا لەو ڕجینەکانمان دابش کرد بۆ یەک دو سێ، ئەما بێتە ڕجنی یەکەم، ڕجنی دووەم، ڕجنی سێم. بۆ هەرێک لەوانە کێشی کارەکەین شۆدینگەری کۆیشنشی کارەکەین لە هەردوو حاڵەتی ڕجنی یەک و سێ ڤیمان سفرە کەواتە هاوشێ شۆدینگەر ئاوهای لێدێ، ڤیەکە لێرە نەماوە، هەردوو لای هاوکێشەکە مەفروزە لێرە ڤیمان هەیە بەس ڤی نەماچکە سفر بوو، کەواتە هاوکێشەکە توانین ئاوها بنووسین. هەرۆکو هەمیشە هەردوو لای هاوشێشەکە دابەشی ماینەس ئچ کە توان دوو لەسەر دوو ئێمەکەینەما بێتە ماینەس دو ئمی، بێتە ماینەس دو ئمی لەسەر ئج بارسەکوێت، بەڵام کای گوازینەوە ئەم بەرەم ماینەسای بێتە موجە بوو ئەکسانە بێ بە سفر لەگەڵ لێرە دەینووسینەوە. وەشمان بچێ داناوە هەمیشە بە کەیمان داناوە. کاتە شیکاری شۆردینگەری کوێشن لە هەردوو ناوچە یەک و سێوەک و پێشتر لە لێکچەری دووەمی شاکر دووانە سای ئۆف ئکس بۆ ناوچە یەکەم کاتە A e to power i kx لە بڕۆی بینەکە موجە بە پلاس B e to power minus i kx سای x لە ناوچەی سێمیش، چونکە دیسان بەنەو حەلە بۆ هەردووکیان بوو A B C D E F بێ بە E e to power i kx هەردووکی هەرکەیە، F e to power minus i kx. بەڵام لە منطقەی سێیە ڕۆین لێرە حتمما بەشێک ئینعکاسەکە بەشێک داخڵە بێ، لێرەش کە دێ بەشێک ئینعکاسەکە بەشێک تێپە بەسکە دێتە ئێرە هیچ جز ئەمان نییە ڕفلێکت کە هیچ ڕێگرێک لە بەردەمی نییە، بۆیە ئەم جزئیان لە جزئی یان بەشی یا پارتی ماینەس آیکیکسەکە لەناو ئەم حەلی پارچەی سێمان نابێت، چکۆ هیچ جزێکی ڕفلێکشنمان نابێ. لە بەشی دووەمی یا لە ڕجنی دووەمی ئەم پۆتێنشیاڵ وێڵێکە هەمانە کام ڤی لەوێت چیە ماینەس ڤینۆتە، چکەوای پێشتر لە سکوێر وێڵە ڤی ڤینۆت بوو بەس دێرە بوو بە سالە. کاتە دوای ئەوە هەردوو لای هاوشێشەکە دابەشی ئەماکەینەوە، ئێرە بێتە دوو ئێم ڤینۆت لەسەر ئێچکت بار، لێرە بێتە ماینەس دوو ئێم ئی لەسەر ئێچکت بار دێتەوە، بەرەویشە بێتە موجب هەمووییمان بێ کۆڕێک خستووە ناومەناوە بێتە تواندوو تاتوان و چێ ئەم برادەرەیە، چکە دوای ئەوەی دابەشی هەردوو تای هاوکێشەکە بەم ماینەس ئێچکە توان دو ئێمەکەین لەسەر دو ئێمەکەینەوەی لەبەر هەم دێ. شیکاری ئەم هاوکێشەیەش بەم تەرتیبەیە بێ، دیسان لە بەرەوەی بینەکە موجەبە، ئەویشیان هەر بە شێوەی سی ئی تو پاوەر ئای بێتە ئکس دی ئی تو پاوەر ماینەس ئای بێتە ئکس. لە حەلی سێم وتم ئەو جوزەی ئی تو ماینەس ئای کە ئکسە نامێنێت، چکە جوزی ڕفلێکتمانە لە سۆلیوشنی سێمە. هاوشێوە بۆی پێشتر لە لێکچەری یەک و دوو وەرمانگرتووە کاگەێنێمەوەی فنکشنەکان چیەکەین هەوڵیەوە دێن باوەندری کۆندیشن جێبەجێکن. باوەندری کۆندیشن چیە؟ کاتە ئێکس سفر بێ کە لەم دوو هاوکێشەیە هەمانە، ئەم هاوکێشەیە و ئەم هاوکێشەی یەکسانە بن، بێتە ئەی کۆبی یەکسانەوێ بە سی کۆدی، ئەوە یەکێک لە باوەندری کۆندیشنەکان. جەلێرە لەوان نەمانکە بێتوە ئاراتیبار پێشتر فێر بووین. باوەندری کۆندیشنی دووەم ئەوەیە پارشێڵ پسای بای پارشێڵ ئێکس کاتە یەکسانە بن، هین ئەمە و هین ئەوە کاتە ئێکس سفر بێ، حتمەوەش هاوکێشەیەکی ترمانە داتەیە کە داتاشاوی ئەم هاوکێشەیە وەربگرین. ستا هاوکێشەیەکمان بۆ دەرچوو ئەی کۆبی
اكسانا بس سي كودي كات اكس صفر بها تاتا شاوي اما وار بقرينو اكس صفر دانين او بيتا اي كي اي اقل اكس بس صفر دان اكسبونيشال لكا نامنه ماينس اي كي بي اما اكسانا بس بچه بم هاو چشه با داتا شاوي وات اكسانا با اي بيتا سي ماينس اي بيتا دي وات دو هاو چشه من بودر چه اما هاو چشه یک امش هاو چشه یک ننزمی که psi of x زکات 0 partial psi of x by partial x equal to 0 لچوه کات x اکسانه بسر ام دو جود هاو چشه لبره همان به همان ترتیبه ل x اکات a دیسانه به psi of x و داتا شاوه که یکسان به بسفر کات x اکات a کات ام دو سیتا ایکویشنش ام جاره اکسانه بین لچوه کات x a به و تا هاو چشه یک من بودره چه اگر ما بصرینوا بو ای مجاری نوسین من هبه لسر لا پارکا اما ناصر مو لجه بجکنی باوندری کندیشنی یکم دو هاکش من بودر چو لجه بجکنی باوندری کندیشنی دو میش که ات من پسای آف اکس اکات زیرو پرشل پسای آف اکس بای پرشل اکس اکات زیرو کات اکس اکسان ببای اما جه بجکنیم دوان اکسان اکین ابت سی ای تو پاور آی بیتا ای plus d e to power minus i beta i یکسانه به هاو چشکه تر که اکات f e to power i k در ترشاوکه شی ور بگرین ابتا چی i beta c e to power i beta i minus i beta e to power طبعا d i beta a یکسانه به با i k f e to power i k همش دو هاوکشه لیه دروز بو لزه بزکنی باوندری کندشنی یکمیشا دو هاوکشه تر من با دروز بو که آتا بزه بزکنی هم چوار هاوکشه و شیکار کردن یعن اتوانن چی بدوزینوا ترانزمیشن لگر رفلیکشن کوفیشن یعن ترانزمیشن پروبابلیتی آف ده پارتیکل یعن رفلیکشن پروبابلیتی آف ده پارتیکل لیره دوباره او شیکار من نکردو تو لبرو لیکچر یکم و دوم آنه من بجوانی تطبیق کردوا بایا او شیکارانه لیکچر دو ما با من درچو ده توانین لیره به بیوی ام حالتان تطبیق بخینه و یکش تا گارین لوی لیکچری دو ما کردوانه همو وی نوت یک اکینه ماینز وی نوت همو کی داشه فی اولا که تعبیر لیره کی با کی کپیتال و یا کی داش بو اگارین و به بیتا همو او باندری کندیشنانه ایوه مجرد ام دو گاران کاری اکین هر کی داش اک من لولا هبو ایکین به بیتا هر وی نوت یک معنی با ایکینه ماینز وی نوت او کتا هر دو هاو چشه رفلکشن پروبابلیتی یعن رفلکشن کافیشن اکاتا هم یاسایا و ترانزمیشن کافیشنش اکاتا هم یاسایی کلا بردست مانا همان اوشتانی لیو دوباره بونو اگر لیکچری دوم جان سیر کن لیر لشوین ام بیتا یا کی داش من هبو لشوین ام ماینس وی نوت بو با پلس وی نوت اگر سیدم هاو چشه یکین چی کاتا ترانزمیشن کافیشن اکاتا برسترین نرخ کاتا ام برادره یکسان به با 0 چکات یه معکات 0 چکو کات ترانزمیشن کوفیشن کات 1 و همیشه جزدن رفلکشن و ترانزمیشن به یک و کویان که نوی به نتیزه کب کات 1 و تا R کوتی به همیشه یکسان بن عفو همیشه انجام کم کات 1 بقدر یک تری بن کویان که نوی کات 1 انجام چکات یه ما برستی نرخی به کات ام برادر صفر به چکات ساینی بیتا گوشا کات صفر ساینی تیتا کات یک کات صفر که تیتا یکسان به جمعه که تواو لا پای و چکات برستر نرخه به کات که نزمترینی به طبعا یک برستری نرخه به او کات او کات دو این زاید یک پای لسر دو چکو کاتا لیره ام توانه بسال بیه که کات اگه ام ریجه یا گوره به ام پچوکه به دو که پچوکیش به گوره به It may be noted that T is in general less than unity. همیشه سیره که این T همیشه لیک بچوکتره. بلام ام کرو من لکچری را بدوش بیشنده به نسبت سکوید Well, this is in contradiction to classical result that the particle should always be transmitted اما همیشه از این اگر ای گوره تر بیل وی نوت هیچ مجالی تیده نه پارتیکل که با کام بلی اروا بلام لکوانتم میکانیک هشتا احتمالی اوه های بشه که برو و بشه کشی بگره تو سیرکین کاتک بزنین ترتیبه تی یعن تی چون حل سکوته که کاتک ای صفر به تی صفر لگل زیاد بونی ای سیرکین تی که زیاده که اگر تی یک دوی اوه که باونسی نکه لینی یک اما لروی کلاسیشی هم خطه یک اگر ای گوره تر به
ڤینۆت هەمیشە کاتەیەک، بەڵام لە ڕووی کوانتە مکانیکسی دەکەین بە شێوەی شەپۆل بەرزی و نزمیەکە، حاڵەتی مەکسیمم و مینیمم مانێمەتەوان مینیمم ئەمە مەکسیمم، ئەم مینیمم و مەکسیمم چیە بڕیاری لەسەرەدا ئەو گۆشەی لە بەردەمی ساینەکەی کە ناومان ناوە بێتە ئەی. ئەو کاتە بێتە ئایە کاتە NPای ئێنی ش و دووسێ و تیشمان لەو لاش باسمانکە ترانسمیشنی مطلاق کە کلاسیک و میکانیکمان بۆ بەیەکەوە گرێدا بکاتەیەک هەمی بە مطلاقی، ئەو کاتێک کە بێتە ئای یەکسان بێ بە NPای یان بەمانایەکی تر ئەم وتە وینەکە بکاتە NPای لەسەر بێتە ئەگەر بێتاش بریتی بێ لە ڕپتیکەین بە دیبرۆلی وەیڤلێنسە کاتە 2پای لەسەر لەمدا پای و پای کورتەبێتەوە وتی پۆتێنشیال ویلەکە گەر کاتە ئێن ئەژمارەیەکی تەواو لە نیوە درێژی شەپۆلی ئەوە ترانسمیشن یان پرۆباپلیتی ئۆف ترانسمیشن دەبێتە 100 لە 100 غەیری ئەوە باونسینەکە یان هەڵبەز و ئۆسیلیشنەکە لە بینی دوو ژمار لە بینی یەک و ژمارەیەکی ترە تا تاوان ئی لە سەر ڤینۆتەکە زۆر گەورەتر بێ چکەوە وێنەیە لە نێوان ترانسمیشن پرۆبابلیتی یان ترانسمیشن کۆفیشن لەگەڵ ئی لەگەڵ ڤینۆت، هەتا ئەم ئیە گەورەتر بێ ئەو کاتە تیەکە بە مطلاقی لە یەک نزیکە بێتەوە کاتە ئەو کاتانش کە لە ئۆریجینەیە ئەو کاتە نرخەکان بوو دەستم حاولاکەین لە کۆتایی ئەم لێکچەرەیە یەک دوو نمونەی ترشی کارەکەین ئەستریم و پارتیکل ئۆف ماس ئێم ئەگەر گورزەیەک یان لێشاوێک من لە پارتیکل هەبێ بە بارستەی ئێم و وزەی ئی مووست و وە دە پۆتێنشال ستەبەستە پێدە بەردەممانە هەمان ئەم نمونەیەمان بە لەکچەری یەکەم شیکار کردووە بە سەری ڕێبکایەت هەیە پەڕینەوە ئەف دە ئینەرجی ئۆف دە پارتیکڵ ئی گەورەتر بێ لە ڤینۆت شەو دات دە سەم ئۆف دە فلەکس ئۆف دە ترانسمیتد ئان ڕیفلێکتد پارتیکڵ ئیز ئیکوەڵ تو دە فلەکس ئۆف دە ئینسیدێنت پارتیکڵ، پێمانە لێو فلەکسەی ئۆنێو فلەکس بەجێی ئینسیدێنت و بەجێی ڕیفلێکت و بەجێی ترانسمیتد هێوە هێمامان کردووە، پێمانە لێ کۆی ئەم دوانە جێی ڕیفلێکتد لەگەڵ چەی ترانسمیتد بی سەلمێنا کاتە فلەکسی ئینسیدێنت. حتمەن بۆ زانینی ئەمە ببین وەکو سەرەتا هاوچێشەی شۆدینگەر بەکارەهێنین، هاوچێشەی شۆدینگەر دیسانە بێتە ئەوەی کە بیکەینە دوو ناوچە، ناوچەی یەکەم ڤتیای سفرە لە ناوچەی دووەم ڤیە کاتە ڤینۆت، شیکاری هاوچێشەکە بم تەرتیبەیە دەرەچێ، ئەمەیانەکەینە کەی نۆت، ئەمەشیانەکەینە کەی تواندو پسایوان کەی نۆت کە تیاتەوان لێرە ڤینۆت سفر لە ڕژینی یەکەم کاتە دوو ئMA لەسەرێت کە سکوێر لێویترییان سفر نەقیمەتەکەی کاتە ڤینۆت بە ناوی کەی ناومان ناوە هەویان کەی نۆت تاوە کاتە ئی کەم ڤینۆت لەسەر H بار سکوێر. دوایی شیکاری ئەم هەردوو هاوکێشەی لەبەرەوەی نێوانیان موجەبە ئەم بینە موجەبە کاتە هەمیشە لە شێوەی ئەکسپۆنێنشیاڵ دەرەچێ زەلێرە یەکمان داناوە بۆ ئاسانکاری ئەتوانی لێرش مەسلم کۆرستانتیشکە دابنێن سی دابنێن کاتا کاتە ئەم دووشی کارە ئەکسپۆنێنشیاڵ بە موجاب ئەکسپۆنێنشیاڵ بە سارەوە ئینسیدێنت وەیڤ ئەوە ڕیفلێکتد وەیڤ ئەویشان ترانسمیتە بۆ لەم جوزئە ئەمە هەڵەیەکمان کردو ئەمە موجەب بێ چونکە لە بەشی دووەمان ڕیفلێکتمان نییە هەموو ئەو وەیڤەی کە هەیە تێپەڕێ بەبێەوەی هیچ بەشێکی لێ بگەڕێتەوە. بۆیە دە سەکەند تێرم سان سەوەی تراوین فرۆم دە ڕایت و دە لێف دیز دە ڕیفلێکتد وەیڤ ئەم سایت و ئیز دە ترانسمیتد وەیڤ، بۆیە دیسان ئەگەر باوندری کۆندیشنەکان جێبەجێ بکەین لە کاتێکە کە پسای ئەف و ئێکس ئەگەر بڕێنە سەر دوو هاوکێشەکە وتمان ئەمە جوزی ئینسیدنتە ئەم جوزئەیان ئەمانە بسڕینەوە بۆ جوانتر لێمان دیار بێ، ئەمە بریتیە لە شیکاری هاوکێشەی یەکەم، ئەوەش بریتیە لە شیکاری هاوکێشەی دووەم، وتمان ئەومان هەڵە کردو ئەمە موجەبە بەشە ساللوەکە بۆ ینیە چکە لە بەشی دووەم هیچ بەشێکمان نە ڕفلێکتکە ئەمە ئینسیدنت وەیڤ ئەوە ڕیفلێکتد وەیڤ ئەوە ترانسمیتد وەیڤ، ئەم دوو فەنکشنە بە پێی باوندری کۆندیشنی یەکسانن کاتە ئێکس سفر بێ واتە یەک کۆ ئای ئەکاتە بی، ئەم دوو فەنکشنە یەکسانە بن تا داتاشاوەکانیان یەکسانە بێ، دیسان کاتە ئێکسە کاتە سفر کە داتاشاوەکانی شوەرەگرین دوای ئێکسیش بە سفر دانین ئەمە بێتە ئای کەی نۆت سالب ئای کەی نۆت ئەی یەکسانە بە سالب ئای کەی لەگەڵ بی، ئەو دوو باوندری کۆندیشنە بەجێ یەگەیەنین دوو هاوکێشەمان بۆ دەرەچێ دوو نەزانراو ئەتوانین نرخی ئایوبی بدۆزینەوە ئەیە کاتە ئەمە بیشە کاتە ئەم هاوکێشەی حتمەن بی لەسەر ئەی بریتێ بێ لە ڕیفلەکشن کۆفیشن یان ڕیفلەکشن پرۆبابلیتی بۆی بمانەوێ فلەکسی ئینسیدنت بەدەست بێنین حتمەن ئەڵێن ڕیەڵی فەنکشنی بەشی ئینسیدنت هێچ کات لەسەر ئای ئێم پاشیاڵ پسای وەن بای پاشیاڵ ئێکسی
ئینسیدنت وەیڤەکە کە چێ بوو بەبێ ئەوەی ئەمپلیتیودەکەمان بە یەکداناوە بۆ ئاسانکاری ئەیکرد ئای کەی نۆت ئەکس دا تاشاوی وەربگرینە کاتە ئای کەی نۆت کۆنجوگەیتەکەی خۆشیان بێکەوە کاتە یان نەتیجەکە ئای و ئای کورتە بێ کاتە ئێچ کرد کەی نۆت لەسەریە بە هەمان تەرتیب و هەمان ڕێکخستە نەتوانین جی ڕفلێکت و جی ئینسیدنتیش بدۆزینەوە جی ڕفلێکتیشە کاتە ئام یاسایە ئاگە سێرکێن پسایوەن بەس چی پسایوەنێک ئەوەی ئەو بەشەی کە ناومان نابوو ڕفلێکت ئەکێتە ماینس ئای کەی نۆت ئەکس ئەگەردا تاشاوی وەربگرینە کاتە ماینس ئای کەی نۆت ئەمە حەتەن تۆ ئەبسولوت ڤالی و وەرەگری ئای و ئای کورتە بێتەوە کەی نۆت ئێچ کات لەسەر ئێمەکەمان بۆ مێنێ لەگەڵ ئەمپلیتیودی ئای سکوێر ئەمپلیتیودی ئینسیدنت وەیڤیشمان بە یەکدانەوە هی ترانسمیتیش بە هەمان تەرتیبە توانین دەربێنە کاتەوە ئەنجامە پرسیارەکە پێمانەڵێ بیسەلمێنە کۆی فلەکسی ڕیفلێکش و کۆی فلەکسی ترانسمیت ئەکاتە فلەکسی ئینسیدنت تاوان ئەم دوانە کۆکەینەوە ئەمە لەگەڵ ئەوە ئەم دەرەنجامەی لێ دروستە بێ نرخی بی و نرخی ئەیمان هەیە لێرە تاویزی کەینەوە بزانین چمانەداتێت ئەو ئەنجامە دانێنەوە سەیرەکەین هەمان ئەو ئەنجامەمان دەست کەوتەوە کە بۆ ئینسیدنت فلەکس دەرمان هێناوە هەمان ئەنجامی داینەوە ئەم دوانەمان کۆکردەوە منتەقیشە چونکە ئەو فلەکسەی کە دێ ئەگەر پەرتە بێ بەشێ بێشێبێتە ڕفلێکت بەشێ چێبێتە ترانسمیت دەبێت کۆی هەردووکیان بکاتەوە ئینسیدنت فلەکس ئەمە نمونەیەکی تریا بە شێوەی ڕەقام دامانەوە گە ستریمێک لە پارتیکڵمان هەبێ بە ماسی ئێم هەر یەکەیان بە ئاراستەی ئێکس دایرێکشن بڕوا بە ئینەرژی یان تاقەی حەرەکی ئی و ڕوبەڕووی بارێرێک بێتەوە بکاتە سفر وەتە بارێرێکی ئەوامانەیە ڤی لێرە سفرە کاتە ئێکس بچووکتر و یەکسانە لە سفر ئەما گەر ئێکس یەکسان بێ بە سفر دواتر کاتە ئێکس گەورەترە لە سفر ئەما ئێکس گەورەترە لە سفر ڤی نۆتە کاتە سێ لەسەر چواری ئی ئەمەش دیسان هەمان نمونەیە کە لەسەر ئەم پۆتێشەڵ بارێرە بەزەم جار لە جاتی ڤی وەکو خۆی دابنی لێرە بۆتە ڕەقام کاڵێن سێ لەسەر چواری ئی نۆت یانی ڤی نۆتەکە یان بەمانایەکی تێر ئیمان هەیە گەورەترە لە ڤی نۆت کەواتە ئەم ئەنجامانە کە دانێنەوە هاوکێشەی شرۆدینگەر بەکارەهێنین لە سنووری یەکەم ڤی سفر بوو ئەم هاوکێشەی لێ دروست بوو کەی تواندووەی کردا ئەمان لە سنووری دوام لە شوێنی ڤیەکە ئەم سێ ئی لەسەر کەیمان هەیە ڕێکیان خاین هاوکێشەکە بەم شکڵەی لێدێ سێ ئی لەسەر چوار کەم ئی ژێری هاوبەشی ئێرە بێتە چوار واتە بێتە ماینەس یەک لەسەر چوار ماینەس لەگەڵ ماینەس ئابێتەوە بەموجەب دوای ڕێکی خەینەوە ئەکاتە کەی لەسەر چوار توان دوو چکە کەیەکە تاویر لە کێیەکە دو ئێم ئی ئێچ کە تەربی ئەمەش دێرە چمان بۆ دەرەچێ ئەبێت یەک لەسەر چوار ئی واتە ئەو ئی لەگەڵ ئەو دوو برادەرە ئەبێتەوە بە کەی توان دوو سالب لەگەڵ سالب ئەوە بە سالب دەرچوو سالبیش لەگەڵ سالبا بێتەوە بە موجێ بێک لەسەر چوارەکە ڕاگرین ئەمە بێتە کەی لەسەر دوو توان دوو نەکەی لەسەر چوارەوەشمان هەڵە کردووە واتە کاتە کەی لەسەر دوو هەمووی توان دوو ئەمە بەشی دووەمی وی فانکشنەکە لە یان شرۆدینگەری کوێشنەر لە بەشی دووەم ئەومان هەڵە کردووە دووە شیکاری ئەمە بەجیا و شیکاری ئەوەش بەجیا شیکاری یەکەمە کاتە ئەمە دیسان ئینسیدنتمان بە یەکدانەوە بۆ ئاسانکاری لێرە جاران ئایوبیمانە نووسێک ناومان ناوە ئار بۆمانای ڕفلێکشن لە جۆزی ترانسمیتیش یان شیکاری بەشی دووەمیش ئەبێت لە دوو بەش پێک دێ بەشی یەکەممان دیسان نەنووسی بەشی یەکەممان نووسی جوزە موجەبەکە تیمان بۆ داناوە لە شوێنی ویان ترانسمیتێت ویڤ ئی تو پاوەر ماینەس ئای کەی ئێکس مان نەنووسیوەتەوە بۆ چونکە وتمان لە وەسەتی دووەم یان لە ڕجینی دووەم ئەوەی کە لێرە هیچ حازێک لە بەردەمیانی تووشی ڕفلێکت نابێت و ڕۆبووە ئەمش عادەتەن تابیرە لە ڕفلێک شوێن کۆمپۆنێنت لێرە دامان نەناوە بە زیرۆ یان ئێهمالمان کردووە ئەوەش بریتێت لە چی لە ئەمپلیتیودی ترانسمیشن کۆفیشن ئارەکەش بریتێت لە ئەمپلیتیودی ڕفلێکتێت پارت و دیسان ئەڵێ نەگە بێن باوەندری کۆندیشن جێبەجێکێنەوە لە یەکسە کاتە سفر هەردوو هاوکێشەکە یەکسانە بن بگەڕێنەوە سەر هاوکێشەی یان پێویست ناکرد لێرە نووسمەوە جوزی یەکەمی هاوکێشەکەی پسای ئێکس لە ناوەندی یەکەم وتمانە کاتە ئی تو پاوەر ئای کەی ئێکس پلەس ئار ئی تو پاوەر ماینەس ئای کەی ئێکس لێرەش ئەوەمان هەیە کاتە ئێکس سفر بێ واتە یەک کۆ ئار کاتەتی ئەگەر پارشێل پسای بای پارشێل ئێکسیش یەکسان کەین ئەو کاتە دیسان لەکوێ لەو شوێنەیە کە ئێکسە کاتە سفر داتاشاوی ئەما کاتە ئای کەی لەسەر دوو جارانی تی یەکسانە بێ بەچی
فنکشنە کە جارشکە بنووسمەوەی لە بیرمان نەچی ئایک ەکس بوو کۆ ئاری تو پاور ماینس ئایک ەکس بوو ئەگەر مەشدا تاشاوەرمێ بێتە ئایک لێرەژێ بێتە ماینس ئایک ئار یەکسانە بێ بە ئایک ئەمەگەدا تاشاوی وەربین نکاتە ئایک لەسەر دوتی لێرەش ئایک ناقسن ئایک ئارمان هەیە یەکسانە بێ بە ئایک لەسەر دوتی ئای و ئای لە هەمووی کورتەبێتەوە متوانی که یکانش کرد که اینوه که تیسا دو هاو کشه من بود درچو لگال دو و نزن رو که آر و تین اتوانی نرخی آر و تی بدو زینوه که بو من درچه آر رکاتا یک لسر سه و تا اگر وکو رفلکتیویتی تابیری لیو کنش که بی دو جا و تا یک لسر نوی ام پارتیکلا که تک بر اکس کاتا زیرو چیه که رفلکت که باخات كيتري تي طري لكو تا يم لك تراش كومل نمونه من دانا وتطبيقي فرساري كم دي سان هات تطبيقي كي زور ساده بوتيشال باري روي كخو مان كدو مان بو هدو حاله دراساتي كي نغر ان اي بشوكتر بي لا في نود لا باري لك اي غورتر بي لا في نود بي مان لا ريفلكشن او ترانسميشن كوفيشن مان بو در بينا اما تري شاندي سان هر بهمان ترتيبه on the potential barrier اما لسه جزء بيكاتو اكس شوكتر لصفر صفر بینی صفر و ایا وی نوتا لیش اکاتا و صفر و اتما سکویر پوتینشالش چی کلو واوتا یا شو دا درستن انن زیرو پروبابیلتی در ترانزمیشن بو ممسل من اکاتا که ای بچو کلیش بیل وی نوت او ترانزمیشن پروبابیلتی نا اکاتا زیرو رقم ایکی بود داره چه اگر بچو کلیش بی شو دا فور ابرود های باریر برود های باریر واتا وی نوت تو زور گوره بی برودیش ایکش زور گوره بی من زور گوره بی ترانسمیشن کوفیشن ابته ام هاو چشه یعنی که دوای ترانسمیشن کوفیشن که داره یعنی الی نگه زور براد بو زور براد یعنی چی یعنی کی ای زور گورتر بیل یک هاو چشه شی جنرال من بو درجه ولم کم شرط جوازی بو ریدیو سبب ام شکل ساده جا کومل نمونه ترن خوری ری پیشانی برستانی دام اتوان بو خوتن لسر هدیه که انا مجلسان هر نمونه کلم لکچره او روشی کار مکرو من پوتنشیل ویلا چکه وی که ماینس وی نوتا اما دیره ماینس وی نوتا دیسان ترانزمیشن و رفلیشن کوفیشن ترتیبات یو لگال دی برالی ویو لینس اتر اما کومل نمونه ترن لخوارو باید در هنان ترانزمیشن کوفیشن و رفلیشن کوفیشن اگر هاتو ای سی و پینج الکترون وال به ای پوین بیست به ای پوین چلو پینج به لکات یکا باری رکی بردمی وات وی نوت کات پوین او سی و پینج او کات چه من با در وینه داله calculate the fraction of electron reflected او جزء اي لا الكترون كان شكو من قال غرزه الى الكترونات در بارير يگان بر رنگري كه كه كبرزي كه اون ديات في نوت يا اون دي with the جاري كراوي اي ني داوج اي كتب كونستان دا يعني خو يليو به معنی او جزء اي لا الكترونات او بشي لا الكترونات كلا بارير كه اگرتوا نسبتا بو انسیدنت ویف که نسبتا بو انسیدنت بیم اف الکترون که بو من در بین لم حالتانا لحالتی که اگر پاقی الکترون کم پوین سی و پینج بو یک وقتی اکسان بو با وی نوت پوین بیست بو کمتر بو لفی نوت پوین جلو پینج بو گورتر بو لفی نوت سیره که دیره کتا یک دیره پوین سیانزا دیره جکتا یک اوکی او بشه که ل پارتیکل کانی نکاسه کانی بمانایش رفلکشن کوفیشن نکاتا اوا اما پی مال الکترونیک بم طاقه یا وات ای یکی اون ده انسیدن اون پوتنشیال بارير اما وی نوت کی اون ده و وذ کاش وات ای کی پوینت چاره ترانسمیشن کوفیشن من بوب دوزه رو تو مجرد یا ساگل جی و جی کی ترانسمیشن کوفیشن بو پوتنشیال بارير یعنی پوتنشیال سکوئر چکا ام جور الان بابته او وی نوت یه برزی کی اون وذ شفت پوینت چاره نانومتر یا سای ترانزمیشن کوفیشن بکاره هنی و نرخه که های ندوزه و اما انش دیسان کامل نمونه ترین به نسبت پوتنشیال سکویر و پوتنشیال ویلو لهموش یعنی ایش من لسه دوه به دوه ترانزمیشن یعنی رفلکشن کوفیشن یعنی تفر ترانزمیشن و رفلکشن پروبابلیتی بگرین لو حالتانه که ای بچو کرد لفی نوت یعنی حالت من بگر ای گوره تر به لفی نوت نمونه کان زورن نامی زیادر لسه راب وستم برس انا توان بي استراحت ام نمونانا تشويني بغرن شي دقه دي بغرن بو خوتان شيكار يعني كن بو بتوان جوانتر لا تشكو بتطبيقات وشيكار كني برسيار انسان جوانتر لا
بابەتەکە تێگە. بەم شوێ کۆتایی بە بەشی سێمی چاپتەری پێنجەم کە بەشی کۆتایی چاپتەری پێنجەمی بابەتی کوانتە میکانیکا کە تایبەت بوو بە پۆتنشیل باریەر سکوێر پۆتنشیل باریەر لەگاڵ سکوێر پۆتنشیل وێڵ پۆتنشیل باریەرەکە ئەو هابوو سکوێر پۆتنشیل باریەر ئەو هابوو لەگاڵ سکوێر پۆتنشیل وێڵ بۆ هەموو حاڵەتەکانی کاتە ئی واتە ئەو تاقەیە کە پارتیکلەکە پێێتی گەورەتر بێت لەو ڕێگری لەبەر دەمێتی یان بۆ ئەو حاڵەتانی کە ئەو تاقەیان ئەو وزەی کە پارتیکلەکەیان جسەیمەکە پێێتی بچووکتر بێت لەو ڕێگری کە هەیەمانە ڤینۆت نمبەرزیانە لێرەم چاڵە ڤینۆتە وەکوواات نووسەیمەکە بێتە ناو بیرێکەوە بۆ هەموو حاڵەتانە هاتی هاوچێشەکانی هاوچێشەی شۆدینگەرمان لە ڕیجنی جیاواز بۆ ئەو ئەو سیستمانە دۆزیەوە لێوە ترانسمیشن و ریفلکشن کۆفیشینیان ترانسمیشن و ریفلکشن پرۆبابیلیتی مان دۆزیەوە کە تابیر لەوە کە چەند جوزەی لەم پارتیکڵە دەڕواتە ئەو دی و حاجز و باریەرەکە لە کاتێکە وزەکەی خۆی لەو کەمتر بێ مەفهومێکمان بۆ دروست بوو کە لە کلاسیک بوونی نیە هەر کاتە ئی پارتیکل بچووکتر بێت لەو ڕێگرێکە لە بەدەمەدی بە هیچ شێوێک لە ڕووی کلاسیکەڵی پارتیکلەکە ناتوانێت ئەم حاجزە تێپەڕێنێ بەڵام سێرمان کرد لە ڕووی کوانتە میکانیک احتیمالمان هەیە پرۆبابلەتیمان هەیە جاگەر احتیمالەکە زۆر کەمیش بێ مەفهومەکەشمان ناونە مەفهومی تەنەڵین واتە نەفاقیان دوانە دیوا و دیوارێک لە بەردەمیاتی کونیکە کەمە یەکێکە لە جیاوازە سەرەکیەکانی نێوانی کوانتە میکانیک و کلاسیکەڵ میکانیک لێرە کۆتایی بە لێکچەرەکە هێنین ئینشاڵە لە لێکچەری داهاتوو دەست بە